یاریەکانی هەفتەی 24ەمی خولی نایابی کوردستان بەڕێوەچوو. چەمچەماڵ میوانداری دەربەندیخانی کرد. چەمچەماڵ دەیویست لە نێو یاریگا و هاندەرانی خۆیدا قەرەبووی شکستەکانی ڕابردووی بکاتەوە و خۆی لە خانەکانی سەرەوەی یانە نایابەکانی کوردستان نزیک بکاتەوە. لە گێمی یەکەمی یاریەکەدا هەردوو یانە ئاستێکی بەرزیان نیشاندا، بەڵام ئاستی یاریزانانی خاوەن ماڵ باشتر بوون. دوای ئاڵوگۆڕپێکردنی چەند هێرشێک و لەدەستدانی ژمارەیەک هەلی گۆڵکردن، ئەو گێمە بەبێ تۆمارکردنی هیچ گۆڵێک و بە یەکسانی کۆتایی پێهات. لە گێمی دووەمی یاریەکەدا بە مەبەستی تۆمارکردنی گۆڵ و دەستەبەرکردنی سێ خاڵی یاریەکە، ڕاهێنەرانی هەردوویانە ژمارەیەک گۆڕانکاریان لە پێکهاتەی تیپەکانیاندا ئەنجامدا، بەڵام گۆڕانکاریەکانی ڕاهێنەرانی هەردوویانە نەبووە هۆی تۆمارکردنی هیچ گۆڵێک و ئەو گێمەش هاوشێوەی گێمی یەکەم ناونیشانی یەکسانی لەخۆگرت. دواجار یاریەکە بە فیکەی ناوبژیوان کۆتایی هات و چەمچەماڵ بۆ چوارەم یاری لەسەریەک نەیتوانی سەرکەوتن تۆمار بکات و دوو خاڵی یاریەکەی لەدەستدا و لەگەڵ دەربەندیخانی میوانی یەکسان بوو. دەستخۆشی بۆ یاریزانان ئەکەم، دەستخۆشی لە یانەی چەمچەماڵ ئەکەم. دیارە لە ناو یاریگای چەمچەماڵ خاڵێک بەدەست بێنی بە کەمی نازانم. بە دڵنیام بۆ سێ خاڵ یاریەکە هاتبین، بەڵام لەگەڵ ئەوەشا کۆمەڵە یاریزانمان بێبەش بوون لە یاریەکە بەهۆی پێکان و بەهۆی کەڵەکەبوونی کارتەکانیانەوە، بەهۆی ئەنێ کێشە و بارودۆخی خۆیانەوە ئەمڕۆ ئامادە نەبوون لە یاریەکە. بەڵام الحمدللە توانیمان یاریەکە بە خاڵێک ببینە دەرە لە ناو یاریگا. دوای شێ شکست و زروفی یاری ئەتوو پێنج یاریزانی تو مصاب هەبوو یەک یاریزان سێ ئینزار بوو کەمی لاعبی زۆر زەحمەتە ئەتوو ئەنجامەکە یەکسەر بگۆڕە بە یەک هەفتێ ئەتوو ناتانێ هەموو تشت بگۆڕ ئەمە گۆڵچی دۆنێمانی یەک یاریزانی دن پێش تەمرینێک لەگەر مە کردیە ئەنی ئیشی مدرب چ بکە لەو حالەتی مدرب کاتی مەسەن ناتان شێوازێکی خۆ تەطبیق بکە نە ئەنجامەکی یعنی یاریزان عاملی ئینسجام نامینن ئەتو چار پێنج یاریزانی ئەساسی گەمە نەکەن زۆر کارەساتە بەڕاستی پێ درێن ئەوە نقطەک زۆر خراپە ئەمە دبای حساباتی وان هەبوو نابینی هەردوو مەرحەلە. بەم ئەنجامەی ئێستای چەمچەماڵ خاوەنی سی خاڵە و بەشێوەیەکی کاتی ڕیزبەندی شەشەمی یانە نایابەکانی کوردستانی گرتووە. یانەی دەربەندیخانیش بە 31 خاڵەوە لە ڕیزبەندی پێنجەمدا ماوەتەوە. جەلال جەباری کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.